هەر سەبارەت بەم دۆخەی عێراقی تێکەوتووە کە زیاتر دەمانجەکە خۆپیشاندان و ناڕزایی دەربڕین هەیە لە بەغداوە تا بەسرا مەترسی کەش لەسەر بەغدایە کە ڕۆژ لە دوای ڕۆژ خۆپیشاندەران سەقفی داواکاریەکانیان بەرز دەکەنەوە هەروەها ئەم ڕۆژ کۆبوونەوەیکی گرنگ لە نێوان هەر سێ سەرۆکایەتیەکەی هەرێمی کوردستان بە ئامادەبوونی سەرۆکی سەرۆکۆماری عێراق کرا ئەوەش بۆ خۆی گرنگی خۆی هەیە کە سەبارەت بە عێراق بووە دەمانەوێت گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین هەم دۆخی عێراق هەم ئەو کۆبوونەوەی ئەمڕۆ با میوانداری بەڕێز هێمن هەورامی جێگری سەرۆکی پەرلەمانی عێراق کە ڕاستەوخۆ لە پیرمامەوە جێگری سەرۆکی پەرلەمانی عێراق ببوورن کە سەرۆکی پەرلەمانی کوردستان ئەڵبەتە ئابەخشن ببوورن کە ڕاستەوخۆ لە پیرمامەوە لەگەڵماندایە کاک هێمن سڵاوت لێبێ سپاس بۆ بەشداریکردنیشتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵ هەڵبەتە ئابەخشی ڕەنگە تۆزێک هیلاک بم بۆیە لە باتی پەرلەمانی کوردستان گوتم پەرلەمانی عێراق داوای لێبوردنەکەم ئەمڕۆ دیدارێکی گرنگی هەرسێ سەرۆکایەتیەکە هەبوو بە ئامادەبوونی سەرۆکۆماری عێراق لەوێدا قسە لەسەر ئەوە کرا کە گۆڕانکاری لە دەستور ئەگەر بێت و بکرێ مافەکانی هەرێمی کوردستان هێڵی سوورن نابێت دەستی بۆ ببرێ بەڵام مەترسی لەوێدا نییە ئایا ئەگەر هات و دەستکاری ئەو مادانەیان کرد بۆ نمونە مادەی 140 لەم حاڵەتەدا هەرێمی کوردستان دەبێت چ بڵێ و چ بکات بەڵێ زۆر سپاس بۆ ئەو دەرفەتە سڵاو ڕێز بۆ جەنابیشت و بۆ تەواوی بینەرانیش زۆر ئاسایەکە حاکم کە دۆخی عێراق بەس ئێمەی سیاسیەکانی ماندوو نەکردووە ئێوەی عەلامیەکانیشی ماندوو کردووە وێ بە ئاسایی وەرێگرین خۆشبەختانە ئەوەی کە ئەمڕۆ ئێمە لە کۆبنەوەی هەرسێ دەستەی سەرۆکایەتی و پاشان دەستەی سەرۆکایەتیەکانی هەرێمی کوردستان بە ئامادەبوونی بە ڕێز سەرۆکۆمار و لەگەڵ تەواوی هێز و لایەنە سیاسیەکانی کوردستان گفتوگوێی لەسەر کرا ئەتوانم لەوا کورتی کەمەوە کە لەسەر ناساندنی ئەو دۆخی کە ئێستا هاتووەتە ئارا ئێمە هاو کۆک بووین واتە خۆشبەختانە ئێستا تێکڕای هێز و لایەنە سیاسیەکانی کوردستان هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێمی کوردستان نوێنەرانی ئێمە لە بەغدا لە پێناساندنی ئەو ڕووداوانەی کە ئێستا لە عێراق و لە بەغدا و لە ناوچەکانی تری عێراقا ڕۆیان هاوهەڵوێستین و یەک تاریفمان بۆ قۆناغە هەیە و لەسەر ئەوەش کۆکین کە لەناو ئەم ڕووداوانەی کە ڕوئەیان سەرچاوەکانی هەڕەشە و مەترسی بۆ سەر هەرێمی کوردستان و قەوارە دەستوریەکانی کامانەن و هاوڕاشین لەسەر ئەوەی بە چ میکانیزمێک ئێمە ڕوبەڕووی ڕەهەندەکانی ئەم مەترسیانە و ئەم هەڕەشانە ببینەوە کە لەسەر قەوارەی دەستوری هەرێمی کوردستان هەیە ئێمە ئێستا لەبەردەم ئاڵنگاریەکی تازاین ئەویشەوەیە کە ئێستا قۆناغی خۆپیشاندانەکانی بەغدا و پارێزگاکانی تری عێراق بە قۆناغێک گەشتۆ کە ئێستا گۆڕاون لە خۆپیشاندانی مەتڵەبیەوە بۆ خۆپیشاندانێک کە ئێستا داخوازی سیاسیشی زۆرتر هاتووەتە سەر و ئەتوانین بڵێم بەشێک لە داخوازە سیاسیەکان لەلایەن بەشێک لە پێکاتەکانی ناو خۆپیشاندەران و هێز و لایەنە سیاسیەکانی ناو شیعەکانیش ئێستا سواری شەپۆلەکانی خۆپیشاندانەکان بوون و بەشێک لە داخوازە سیاسیەکانە کە پەیوەندی بە ناوکۆکی ناوخۆیی شیعەکانەوە هەیە خۆی خزاندۆتە ناو داخوازیەکانی خۆپیشاندەرانەوە وێ بابەتی هەموارکردنەوەی دەستور کە ئێستا یەکێکە لەو پێشاتە تازانەی لە ناو خۆپیشاندەران و لە ناو با بڵین ئەوەی پێڵێن سیاقاتی سیاسی عێراقا گفتوگوی لەسەرکرێ ئالێرەوەی ئێمە پێمان وایە هەرسێ دەستەی سەرۆکایەتیەکە و تەواوی هێز و لایەنە سیاسی تێکۆشەرەکانی کوردستان مەترسیترین خاڵ لەم پێشهاتانی کە ئێستا گفتوگوی لەسەرکرێ و قسەی لەسەرکرێ و کاری لەسەرکرێ ئەگەرەکانی هەموارکردنی دەستوری عێراقن بۆ ئەمەش ئێمە ئەمڕۆ زۆر بە دوور و درێژی ڕەهەندەکانی ئەم مەترسیانەمان شیتەڵ کردووە چونکە بەداخەوە ئێستا و داخوازی کە بۆ گۆڕانکاری لە دەستورا یان هەموارکارن لە دەستورا هاتووەتە ئارا بە پێی مادەی 142 دەستوری عێراق بێ و ئەوەش کە لەم ڕەهەندە زیاتر مەترسی بۆ هەرێمی کوردستان تێدایە ئەوەیە کە لە مادەی 142 ئەو گۆڕانکاریانە گۆڕانکاریەکان تەواوی مادەکانە گرنەوە تەنها هیچ مادەیەک ناگرێتەوە بە تەنها بێ بە پێچەوانەی مادەی 126 دەستورە و ئەوەی کە گرنگە لەم ئەو مەترسی کە هەیە لە مادەی 142 ئەوەیە بەشێک لەم گۆڕانکاریان لە ڕێی لیژنەیەکی دەستوریەوە بێت ئێستا لیژنەکە دروست کراوە 18 کەسن ئەمڕۆ یەکەم کۆبوونەوەیان لەناو پەرلەمانی عێراقا کردووە میکانیزمی بڕیاردان واضح نییە لەناو ئەم لیژنە 18 کەسیەی کە هەیە ئەو مادانەی دیار نین کە پێکاتەکانی تری عێراق بەتایبەتی خۆپیشاندەران لایەنەکانی تری شیعە ئەیانەوێت کام مادە لە مادەکانی دەستور تعدیل کەن چونکە ئێستا ئەمە پرسیارێکی گەورەیە کام مادەیە لە مادەکانی دەستور کە بۆتە هۆی ئەوەی بێکاری لە عێراقا هەبی و خەڵک خۆپیشاندانی لەسەرکە کام مادەیە لە مادەکانی دەستور بۆتە هۆی بڵاوبوونەوەی زیاتری گەندەڵی تا ئەم خۆپیشاندانانەی لێ بکەوێتەوە بەداخەواڵین ئەو هەوڵانەی کە هەن
بو ئەوەیە کە یەک پێداچوونەوەیەک بە تەواوی کۆی سیستەمی عێراق سیستەمی سیاسی عێراق بکرێت کە تا ئێستاش کۆدەنگیەک لەناو خودی شیعەکانیش لەسەر ئەم سیستەمە سیاسیەنیە و هەر داخوازیەکیش کە لە چوارچێوەی ئەم گۆڕانکاریانە بێتە پێشەوە بۆ ئێمە گرنگە لە هەرێمی کوردستان بزانین ئەوان دەست بۆ کام مادە ئەبن تاکە شتێک کە گەرەنتی بێت بۆ خەڵکی کوردستان ئەو یەک ڕیزیە بوو کە ئەمڕۆ ئێمە سیماکانیمان بینی چونکە ئێمە هەم بەپێی مادەی 126 دەستوور هەم بەپێی مادەی 142 دەستوور تاکە دەستی دەستی تاکە چەکی دەستی ئێمە ئەگەر هاتوو زۆرینە و کەمینە بەکارهێنرا ئەگەر هاتوو بەبێ خواستی خەڵکی کوردستان دەست بۆ مافە دەستوورەکانی هەرێمی کوردستان براو ویستیان بە زۆرینە لەناو پەرلەمانی عێراقا تێپەڕێن کە زۆرینەی مطلق واتە زۆرینەی ڕێژەی ئەندامانی پەرلەمانە بێ ئەو کات تەنها بە ڕەتکردنەوەی دوو لەسەر سێی کۆی دەنگدەرانی سێ پارێزگا ئێمە تەنها ئەو چەکەمان بەدەستەوە ئەبێت بۆ ئەوەی ئەو گۆڕانکاریانە ڕەتکەینەوە بۆ ئەمەش پێویستە کات کە خەڵکی کوردستان دڵنیا بێت تەواوی هێز و لایەنە سیاسیەکانی کوردستان هەرسێ سەرۆکایەتیەکە نوێنرانی ئێمە لە بەغدا یەک هەڵوێستین کۆدەنگین لەسەر ئەوەی کە پێکەوە هەم لە گفتار هەم لە وتاری سیاسیمان هەم لە کردارمان پێکەوە ڕوبەڕووی ئەو مەترسیانە بینەوە کە لە بەغداوە ئێستا ڕوبەڕووی هەرێمی کوردستانە بێتەوە باش کاک هێمن قسە کە لەسەر دەستوور دەکرێ یعنی وای پیشان دەدەن کە هەرچی خەلەل و خوار و خێچیەکە هەیە لە دەستوری عێراقدایە ئایا خەلەل لە دەستوری عێراقدایە یا لە سیستەمی سیاسی و عقلی سیاسی عێراقدایە کە نایەوێت دەستوور جێبەجێ بکرێت لەم بابەتە کاک حاکم ئەوەندەی پرسیار زۆرە ئەوەندە وەڵام زۆر نییە پرسیار زۆرترن لەسەرەوەی کە ئای وەڵامەکان چی ئەبن ئێمەش ئەمڕۆ زۆر بچڕی لەسەر ئەمە قسە کرا ئێمە پێمان وایە هەرسێ دەستی سەرۆکایەتیەکە وە لە ڕاگەیەندراوی کۆبوونەوەی هەرسێ دەستی سەرۆکایەتی تەواوی هێز و لایەنە سیاسیەکان بە ئامادەبوونی سەرۆک کۆماریش ئاماژە بەوە کرا کە کێشەکانی ئێستای عێراق کە کێشە کەڵەکەبووەکانی ئێستای عێراق لە 2005ەوە هەیە لە ئەسڵا بەهۆی جێبەجێ نەکردنی دەستوورەوە بۆ چکە زیاد لە چەندین مادە لەناو دەستوورە هاتووە کە ئەبێ بە یاسا ڕێک بخرێ بۆ نمونە یاسای دروست یانی مادەی پەیوەست بە دروستکردنی مەجلیسی ئیتیحاد بۆ تەواوکردنی سیستەمی فیدرالی لە عێراقا کوا یاساکەی کوا یاسای نەوتوغازێکی فیدرالی کە بتوانێت شەفافیەتی زیاتر و ئیدارەیەکی باشتری فیدرالی و لامەرکەزی بۆ ئەم بابەتانە بێنێتە ئارا بۆی ئەمانە ئێمە پێمان وایە ئێستا بەشێک لە داخوازیەکان بەیوەندی بەم ملانێ ناو خۆیانەوە کە هەیە ئەمە پێمان وانییە بە ڕێز عادل عەبدولمەهدی بەرپرسیاری ئەو کۆی ئەو کێشانە بێ کە ئێستا بەشێک لە خۆپیشاندەرەکان ئەیانەوێت بە تەنها ئەو بکەنە بەرپرسیار ئەو کێشانەی کە ئێستا هەن کەڵەکەبووی حکومڕانیەکی شکست خواردووی چەندان ساڵن کە ئێستا لە بەغدا و لە عێراقا هەیە بۆیە بۆ ئەوەی ئەم شتانە زیاتر تەشەنە نەسێنێت چونکە پرسیارەکە ئەمەیە باشە ئەگەر ئەو مادانەی دەستوور گۆڕان هەدەف چیە لە گۆڕینی دەستوور ئەگەر ئامانج لە گۆڕینی دەستوریان هەموارکردنەوەی دەستوور سەقامگیری زیاتر بێنێتە دی لە عێراق شەفافیەتی زیاتر بێنێتە دی لە عێراق ئایا بە پێشێلکردنی قوارەی دەستوری هەرێمی کوردستان بەکەمکردنەوەی دەستکەوت و مافە دەستوریەکانی هەرێمی کوردستان ئەم سەقامگیریە بۆ عێراق دێتە دی ئەمانش کۆمەڵێک پرسیارن کە ئێمەش ڕوبەڕووی سیاسیەکانی عێراق و خەڵکی عێراق و کۆمەڵگای نێودەوڵەتی وڵاتانی ئەقلیمی ئەیکەینەوە بۆی ئێمە پێمان وایە نەخێر ئەسلی کێشەکانی عێراق لە خودی جێبەجێ نەکردنی دەستوورایە و بابێن پێمان بڵێن کام لە مادەکانی دەستوور جێبەجێ کراوە کە بۆتە هۆی کەڵەکەبوونی ئەم هەموو کێشە و گرفتانی کە لە ئێستا لە عێراقا هەن بۆی ئێمە پێمان وایە ئەبێ ئێمە ئێستا لە هەرێمی کوردستان بە یەکدەنگ و یەک هەڵوێست بەشدارێکی ئەکتیڤ بین لەوەی لە ڕەنگڕێژکردنی ئاراستەی گۆڕانکاریەکان بەو ئاراستەیە کە یەک قوارەی دەستووری هەرێمی کوردستان بپارێزین و هەر گۆڕانکاریەکی ژیانەر هەموارێک لە دەستوورا بێتە دی لەو مادانە نەبێت کە مەسی دەسەڵاتەکان و مافۆ ئەرکیپێکاتەکە و دەست ئیستحقاقاتی فیدرالی هەرێمی کوردستانەکە باش کاک هێمن یعنی زۆرێک لە سیاسەتمەدار لە ڕۆشنبیرانی عێراقی دەڵێن دەبێ هەرێمی کوردستان بەو پێگە و قورسایەتی کە هەیەتی جارێکی تر ڕۆڵی هەبێت لە نزیککردنەوەی لایەنە ناکۆکەکانی عێراق لە هێورکردنەوەی دۆخی بەغدا و تەواوی عێراق ئەگەر کوردستان ئەم ڕۆڵەی بینی گەرەنتی چییە کە وەکو ساڵی 2006 جارێکی کە کورد نکو ناهومێت دەرناچێ و دەستی لە بنی هەمانەکەەوە دەرناچێ کاک حاکم لە سیاسەت گرنتی هێز و توانەکانی خۆتیم خۆم باوەڕم بەوە هەیە باوەڕم بە تیۆری سفری کوردبوون هەیە بەوەی کە ئێمە ئیعتیمادی تەواوەتی لەسەر خۆمانەکەین لەسەر ئەو یەک ڕیزیە ناوخۆیی کە هەیە
لسر پاراستون یک خطابی اما لم لروبرونی او تحدیاتانی که روبرومان ابنوا بو امش زور زور گرنگ اما هاو پیمانیتی فراکسیون کردستان یکان لبغداد دروس کین ولم روشا و امر گفتگو لسر او میکانیزم کرا کل کوبنی پیشوتری برای سروکی هرم لگل تک راهی زولان سیاسی کان قصه لسر او کرا و کل سر استی سروکایتی هرم به همانگی لگل پارلمان و حکومتی هرمی کردستان لگل سروکی فراکسیون کردستان یکان لبغداد کوتلی کردستانی لبغداد میکانیزم بدوز ریتاوا و اما امر قصه لسر او شکرا که اما بورده که قانونی لجنه کی تایبتی قانونی که اصلا حکومتی هرمی کردستان دروس کرا و به همانگی لگل پارلمانی کردستان لگل سروکایتی هرمی کردستان پال پشتی او تیمانی اما بن کل بغدان بو اوی ریکوپیک بزانین او دا خوازیانی که بو گورینی کم لما دکاین دستور چکا تا ام لحظه جمع قصه لگل برستان کین دا خوازی حقیقی کن نک اوی کل سوشیال میدیا و لطیفی کن و باسکره دیار نیه که ایانویت کم لما دکانی دستور بگورن بو نمونه اگر ایانویت سیستمی سیاسی لعراب کن سیستمی کی سروکایتی تواو آیا کوی شیعکان لسر اما کودنگن که اما پیمانوانی لسر اما کودنگ بن اگر ایانویت انجمنی پارزگا کن نهیلن آیا بچه جور اگر ایانویت انجمنی پارزگا کن نهیلن اگر بیان معامله کی تر لگل ماده 140 دستور اب کن بچه شیعازگ امانه طرحی کن بوی ایما تا استا برچاو رونیه گلای اوانی شوانیه که دست بو کم لما ده دستوریه که نبره بگردره بلام ایم لکولی حادثین حدیث چاو دیری که وردی گورنکاریه که نکین ولی خو من به دور پریز نزانی لون گورنکاریانی که استال عراق بر ریوان چون که دور پریز بون مترسی لسر هرمی کردستان زیاد ترکه امانه بجداری که جدی بین لوی که بزانی رگه چاره سرکن که امانن امش بوا کره که او حکومتی که استال عراق هیا ایتر آیا به تعدیلی که وزاری جزریه به یا به تعدیلی که وزاری جزئی به بشکل داخوازی کن بین تاره بیمه پشتپال پشتی که تواوی داخوازی رواکانی خوبشندران عراقیم بوی خلق واضح بله لایی چون که در کود شکستی حکمرانی لعراق ببرم رمینانی او خدمت گزاریانی که هن اما بابتگ نبوب که وکو قمیسی عثمان لبر کرابو گوایا هر ده هر شکستی عراقیتی به هوی پیوندیکانیتی به هرمی کردستان و یان کرد بشه که اساسی و شکستانی لعراق هایا بو ایما گرنگ استا رای گشتی عراقی تواو تی اگات لوی او کلکبونی که شکانی عراق به هوی او شکسته هوی که استال ناو سیستمی حکمرانی عراق و به هوی جیب جنبونی دستور و کلکبونی او ارسی که لسر و گزیرکانی پیشوتری عراق و ماوتا بو اما گرانتی به هوی به جناب تو بینرانی برایز جبلین گرانتی یک ریزی ناوخوی خومنو هاو هلوستی و یک تشخیصی او روداوانه که هن کودنگی لسر او میکانیزمی که اگری نبر کودنگی لسر او حلوستانی که اگری نبر و بشه که اکتیو مونی ایمه لنا خودی پروسکا دور پرزمون لپروسکا نتوانه گرانتی به ایمه بعد که بتوانی رنگ رژی او بر انجامانه بکنی لمرو دوانه که لقازان جهره می کردستانه ابه بلا هم بای بینرانی برزش دنیا بن امروش تاکید لسر او کرایه و خالی دسپیکو خالی کوتای بو ایمه لما مالا کردن لگل ام گورنکارین لعراقا هن بر جواندی هرمی کردستان قواره دستوری هرمی کردستان آینده نوچه کردستان یکانی هرمی کردستان و خلکی ایمه لو نوچانه هن زور باشه که همن با خود دزانی هر گورنکاری چی سیاسی گورنکاری آبوری بدو داده اگر حکومتی عراقی روخا یا خود حل و شایه و لروی آبوری و کاریگر یکانی لسر هرمی کردستان چی ده به آیا سه سروکایت یکی هرمی کردستان خودتان آماده کردوه با او پیش هات اگر هات و پیش هات به دنیاو یکی اگلو مترسیانی که امرو قصه لسر کراوه اوه که ایم بزانین آراسی گران کاریکان لبغدا برو کیو ایچن بو هرمی کردستان گرنگ که حکومت اگ لبغدا هبه تیگشتی که تواوی بو مافد سوریکانی هرمی کردستان هبه لمسالی بود جا بلام ام گران کاریانی که لمانگی لأکتوبر اوه چکه عراقی دوای اکتوبر جیواستر به لعراقی پیش اکتوبر لأو گران کاریانی لأکتوبر او پقوبشندانی که استابر دوامن وای کردوه که جورک لا نامادی حکومتی است عراق بو اوی معاملی که جدیت لگل هرمی کردستان که بوشان پیشوازی لشان دیدن استانکاری هرمی کردستان که لسر بابتی بوجه بشه بوجه هرمی کردستان بلان بو امش اما بو همو اگر رودا وکان امرو قصی لسر کراو آمادین همو سیناریو کان من لبرچاوه و بشه که گرنگی خواه آماده کردن بو ام سیناریوانش بتایبتی بو هر سیناریوی که نخواز را که بیتا پیش تی پرانتنی پروژه اساکانی چاکسازی لحرمی کردستان که استا خوشبختانه هم حکومتی حرمی کردستان لگل نیونرانی پرلمانی کردستان که خویان لسروکایتی فراکسیونکانی او هزو لعنه سیاسیانه بینیتا و که استا بجدارن لحکومتی حرمی کردستان لسر هیلن بو ایمالن زیکترین درفت
پروژه اسای چاکسازی که له حکومت یریمی کوردستان اراستی پرلمانی کوردستان کری کودنگیه که بل سری چونکه بمش هم پروژه چاکسازی له مسلې موچا له مسلې درمالکان و یخصنوی داتکان هریمی کوردستان و برچاورونی شفافیت زیاتریش بو خلکی کوردستان به چونکه خلکی کوردستان به بزانید له وردو درشتي ام چاکسازی انا چونه کری و ام هول جدی خوش معنی ام بووی او سيناريواني كلا بغداهن اگر گورانكاري لحكومتي شهادرا پيگه هرمي كورسان لرام گورانكاريانا چي ابيت اي عراق اتواني پيش كوتاي امسال بودجي خويته پرينت بور ركوتني كلا گل هرمي كوردستان ايكا يا ناتواني ام ركوتنا هبت و بودجي سالي 2020 بردوامي او بريارو ركوتنا بكلا 2019 لنوان هرمي كوردستان و بغدابي بالام اما جماوري كردستان دلنيا اكينه و بوي همو هزو تواناي كي هر سي سروكايت يكو تواوي خلقي كردستان و ليانا سياسي كاني بو اراسي عابد او الى قازان جي هرمي كردستان و باشتر كردين بجيوي و پاراستني قواري دستوري هرمي كردستان به او انجام دري زور باشا برز همن هورامي جگري سروچي پرلماني كردستان راستو خول لپيرمان و لقل من بوي سپاس بو بجداري كردنتان لقل من لمگشت جوري هوا سور سپاس